چەند خۆشەوەکو ئاوێن هێن ساف و نەرم کە بەر هەر شتێک بکەوێ دەیگەشێنێتەوە ئارامێکی سەر و وەسفی پێدەبەخشێ سادە و بێڕەنگ هەر کەسە تەماشای دەکا خۆی تێدا دەبینێ لە کاتێکدا ئەوە ڕەنگ بەوانەی دەبەخشێت و وا دەکات خۆیان وەک خۆیان ببینن هەست بەبوون خۆیان بکە یەکجار پێویست کە بە بێوی ژیان بێ ئەندازە ئەستەمە نەک بەس خواردنەوە و خۆراک لەسەروی بەندن و بەس بەڵکو دروستکردنی زۆربەی شتەکانی ژیانی مرۆڤ و کەرەستەکانی بەردەستی هەر بەکاریگەری ئەو چێکراوە ئاو و ئاوەدانی هەر جێگەیەک ئاوی لێبێت تەڕی و ژیان و فێنکی لێ زیندویەتی و جوڵەی لێ دەچۆڕێ گۆمە ئاوێک دەبێتە هۆی گەشی و سەوزی چەندین داری قەت بڵند جریوە و بووقە و قارقار و باع و جیڕەی دەیان پاساری و کۆتر و قەڵەڕەش و کار و بەرخ و بۆق و جڕ و جانەوەری جۆراوجۆر هەموو ئەنجامی تەڕی ئاوە